لە پرۆژەیاسای پەروەردە لە مادەی 175 ئەگەر هەڵە نەبم ئاماژەمان پێدا، ئێمە جەخت لەوە ئەکەینەوە بابەتەکە یەک شتە بەڵام پێکەوە گرێدراوە. هیچ مامۆستایەک نابێ بێڕێزی بەرامبەر بکرێ و هەر بێڕێزییەک بەرامبەر بە مامۆستا لەسەر پیشەکەی یان لەبەر پیشەکەی کە مامۆستایەتییە، ئێمە پێشنیارمان کردووە کە زەرفێکی مشەدەدی هەبێ و سزایەکی تاوانکاری توندتری هەبێ لە حاڵەتی ئاسایی و خۆمان بە داکۆکیکاریان دەزانین و پشتیوانیان دەبین هەر کەسێک لەسەر پیشەکەی مامۆستا یان لەبەر پیشەی مامۆستایەتی هەر تاوانێک بەرامبەر مامۆستا ئەنجام بدا، ئێمە وەکو وەزارەتی پەروەردە سکاڵاکارین و داکۆکیکاری مافی مامۆستایانین. ئێمە لە یەک کاتا دوو قسە ئەکەین. قسەی یەکەمیان ئەوەیە دەبێت مامۆستایان پارێزراو بن بە یاسا، هیچ کەسێک بێڕێزیان بەرامبەر نەکات لەسەر پیشەکەیان. دوو، هیچ جۆرە توندوتیژییەکی جەستەیی و مەعنەوی بەرامبەر بە قوتابیانیش لە ناو ناوەندەکانی خوێندن. چۆن دەمانەوێت مامۆستاکانمان پارێزین و یاسامان بۆ داناوە، بە هەمان شێوەش هیچ جۆرە توندوتیژییەکی جەستەیی و مەعنەوی و دەروونی بەرامبەر بە قوتابیان ڕێگە پێدراو نییە لە ناو ناوەندەکانی خوێندن. هەردوو حاڵەتەکە سزای هەیە. ئێوە وتان لەسەر ئەم موئتەمەرە پرسیارتان لێ یەکەم. داتات لەبەردەستە ئەگەر عەزێت نەبێت، چونکە بە داتا، عەفوم بکە، بە داتا دەبێت پێمان بڵێ. کەمێک لەوە پێشیش لەگەڵ وتەبێژی پۆلیسی هەولێر باسی بابەتەمان دەکرد. بابەتێک هەیە ئەویش ئەوەیە خەڵک لەناو ناوەندەکانی خوێندنە بەڵام لە دەریشەوە دەبێت. ئەوەی کە لە دەرەوە دەبێت تۆ ئەبێ حسابی ئەوە بکەی نابێ هەموو شتێک لەسەر ناوەندی خوێندن تۆمار بکرێت. لەناو ناوەندەکانی خوێندن ڕێنماییمان داوە جگەرە کێشان بە هەموو جۆرێک ڕێگە پێنەدراوە. لە هەر ناوەندێکی خوێندن ئەم حاڵەتە ڕووبدا لیژنەی ئینزیباتی هەیە ڕێکاری پێویست دەگرێتە بەر، چ بۆ مامۆستایان و هەروەها چ بۆ قوتابیان و بۆ خوێندکاران. لەبەرئەوە لە هەر شوێنێک ئێمە سکاڵامان بۆ بێ یان زانیارییەک بێت بگاتە وەزارەتی پەروەردە، ئەگەر کەمتەرخەمییەکە لە ئیدارەی قوتابخانەکە هەبێ، ئەوە ئیدارەی قوتابخانەکە ئەخرێتە ژێر باری بەرپرسیارێتیەوە. جەنابی وەزیر لەسەر دابەشکردنی نەوت بۆ قوتابخانەکان لە ماوە لە سلێمانی بەنزین لە باخی نەوت دابەش کرابوو، ئەکرێت حاڵەتی لەو شێوە دووبارە ببێتەوە یان کەی نەوت دابەش دەکرێت بۆ قوتابخانەکان؟ جەنابی سەرۆکی حکومەت 8 ملیۆن لیتر نەوت بڕیاری داوە کە دابینی کا بۆ ناوەندەکانی خوێندن. بەداخەوە ئەوەی کە لە سلێمانی ڕوویدا، بە هیوای سەلامەتی بۆ ئەو مامۆستا بەڕێزە و هەروەها بۆ کارمەندەکانیش. من ناڵێم نەوت بووە و ناشڵێم بەنزین بووە، چونکە ئەمە دەبێ ئەنجامی لیژنەی لێکۆڵینەوە بیسەلمێنێ، فەحسی حکومەت بیسەلمێنێ کە ئەمە گرفتەکە لە چیا بووە. ئەوەی کە هەیە دەبێت چاوەڕێی لایەنی پەیوەندیدار کەین. من بۆ خۆم داوام کردووە لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی سلێمانی کە راپۆرتی ئەو بەڕێزانەی کە لایەنی حکومی فەرمین پشکنین ئەکەن بۆ جۆری ئەو نەوتە و ئەو نەوتە دیاریەکەن بمانداتێ. بەڵام با یەک شت هەیە بە جەنابت بڵێم، حەزەکەی من دۆکۆمێنتێک بۆ جەنابت دەنێرم. ئێمە خەلەلێک لە پەروەردەکەی خۆشمان هەبووە و لەگەڵ بەڕێوەبەراتی گشتی پەروەردەی سلێمانیش قسەم کردووە. ئێمە لە هەولێر و لە دهۆک و لە گەرمیان و لە هەڵەبجەش هیچ جۆرە نەوتێک، بەڕێوەبەرە گشتیەکان ئەمەیان بە من وتووە، هیچ جۆرە نەوتێک قبوڵ نەکراوە بچێتە ناو ناوەندەکانی خوێندن ئەگەر پشکنینی سامانە سروشتیەکانی بۆ نەکرێت. من دۆکۆمێنت ئەدەمە جەنابت، لە هەولێر نەوت هەبووە ویستویانە بیبەن بۆ قوتابخانە، پێش ئەوە دەبێ بیبەن بۆ سامانە سروشتیەکان پشکنینی بۆ بکەن، لە پشکنینی سامانە سروشتیەکان نووسیویەتی ئەم نەوتە شیاو نییە، نەمانهێشتووە لە ناوەندەکانی خوێندن دابەش بکرێت. دەبوو ئەو نەوتە کە ئەو ڕۆژە نێرراوە بۆ قوتابخانەکە، دەبوو نوێنەرەکانی ئێمە لە وەزارەتی پەروەردە ئەو نەوتە وەرنەگرن هەتاوەکو پشکنینی سامانە سروشتیەکانی پێ نەبێت. ئەمە لە دهۆک کراوە، لە هەولێر کراوە، لە گەرمیان کراوە، لە هەڵەبجە کراوە. پشکنینی سامانە سروشتیەکان ئینجا ئەگەر رێگەی دا ئەو نەوتە ئەچێتە ناو ناوەندەکانی خوێندن. دەبێ ئەوەی کە لیژنەی ئیستیلامە لە پەروەردەی رۆژهەڵاتی سلێمانی پرسیاری لێ بکرێ و من داوام لە مامۆستا دڵشادیش کردووە بۆچی ئەو نەوتەیان ئاراستەی ئەو قوتابخانەیە کردووە بەڵام وەرەقەی سامانە سروشتیەکان و بەڵگەنامەی سامانە سروشتیەکانیان پێ نییە و من ئەتوانم نوسخەیەکیش بدەمە میدیاکان کە ئێمە مەسەن لە هەولێر بۆ نموونە. بەڕێوەبەرایەتی گشتی کانزاکان وتوێتی ئەمە شیاو نییە بۆ دابەشکردن، دابەشمان نەکردووە، بەڵام ئەوەش خەلەلێکی ئیداریش هەبووە لەو بابەتە.